بژی بۆ کاکە سەردار خدر بە هیوای ئەوەین کە هەمیشە لە کاروانی هونەری هەر ئاوا بەردەوام بێت. ئەچینە لای تەوەرێکی تری بەرنامەکەمان. ئەمڕۆ ساڵیادی دامەزراندنی یەکێتی کەمئەندامانی کوردستانە. ئەم یەکێتیە لە سلێمانی دامەزراوە تا ئێستاش وەکو یەکێتیەک کار بۆ هەموو کەمئەندامێک دەکات لە هەر شوێنێکی کوردستانا بێت و خاوەنی سەدان ئەندامی تایبەت بە خۆیانن و خاوەنی سەدان و دەیان و هەزاران چالاکی جۆراوجۆرن لەم بوارەیا. جا با باسێکی ڕۆژەکە ئەکەین، با بڵێین دامەزراندنەکەی، لە پاڵ ئەوەشدا کار و پیشەی خاوەن پێداویستی تایبەت لە هەرێمی کوردستاندا چۆنە؟ ئایا ئێمە کاتێک کۆمپانیایەک دەکەینەوە بەپێی یاسا ڕێژەیەکمان بۆ دیاریکراوە کە ئەبێت ئەوەندە خاوەن پێداویستی تایبەت فەرمانبەری کۆمپانیاکەمان بێت؟ ئایا لە شەقام و شوێنە گشتیەکاندا شارەوانی بیری لە خاوەن پێداویستی تایبەت و پێدەڕەوی خاوەن پێداویستە تایبەتەکان کردۆتەوە؟ ئایا لە نێو نەخۆشخانە و هەموو وەزارەتەکان کارئاسانی بۆ خاوەن پێداویستی تایبەت دەکرێت؟ ئەگەر ئەمانە بەراورد بکەین لە لای خۆمان بە هەندێک وڵاتی تر خاوەن پێداویستی تایبەت و ڕێژەی کەمئەندامبوون چۆن چۆنی هەڵسەنگاندنی بۆ دەکرێت، کەمئەندامبوون مانای ئەوەیە کە ئیتر ناتوانێت هیچ کارێک ئەنجام بدات یان نەخێر تێڕوانینەکان دەبێت گۆڕانکارییان بەسەرا بێت، هەموو ئەمانە و چیرۆکی سەرکەوتنی یەکێک لە خاوەن پێداویستیە سەرکەوتووەکان باس دەکەین، مامۆستا مەهدی محەمەد کە هەم بۆ خۆی مامۆستای زانکۆیە و خوێندکاری دکتۆراشە، بڕوانامەی ماستەری بەدەستهێناوە، جێگری یەکێتی کەمئەندامانیشە لە لامان میوانە. مامۆستا گیان بەخێر بێی. زۆر سوپاستان ڕۆژێکی ئەکەم. نوێت باش. بەخێر ڕۆژێکی بێی. نوێش باش بۆ زۆر ئێوە. سوپاس. زۆر سوپاستان ئەکەم. سوپاسی ئەم دەرفەتە ئەکەم کە ئێمە بتوانین لێرە هەندێ وشە لەسەر دامەزرانی ڕێکخراوەکەمان و کەمەندامە بکەین. بێگومان. هەمیشە کورسات و هەموو ڕاگەیاندنەکانی کە ڕەبتیان بە کورساتەوە هەیە دەورێکی گرنگیان بینیوە لە زۆر لە سوپاس. دەرخستنی توانای کەمەندامان و ئەو داوا و مافەی کە ئەیانەوێ دەری بخەن بۆ خەڵک. ئەگەر سوپاستان کورسات ئەکەم. بۆ کەسێکی کە هیچ کێشەیەکی نەبێت ماڵی بێ بۆ ئێوە دوو جار ماڵی خۆتانە هەمیشە ماڵی کورسات. ئێمەیە و سوپاستان ئەکەم. یەکێتی کەمئەندامانی کوردستان کەی دامەزرا با باسێکی ئەم یەکێتیە بکەین و گرنگیەکەی بۆ کەمئەندامان چیە و دواجار پێمان خۆشە لە زاری خۆتەوە چونکە چیرۆکی سەرکەوتنی تۆ هاوشی هیچی کەمتر نیە لەو قسەکەرانەی کە لە TEDx ئاشتیە توانن قسە بکەن و خەڵک لە قسەکانی تۆ ئیلهام و سوود وەربگرێ هیوا وەربگرێ. بەڵێ سوپاسی وشەکانتان ئەکەم. تەبعەن یەکێتی کەمئەندامانی کوردستان شەش شەشی 996 دامەزراوە سی بەڵێ. ساڵ لەمەو پێش. هەڵبەت ژیانی ئەو کاتە و ئێستە و داهاتووشمان بۆ کەمئەندامان پێویستی بەوەیە کە گرووپێک کە کۆمەڵەیەک کە کۆمەڵێک کەس لە ژێر کارێکی ڕێکخراوەییدا بتوانن داوای مافی کەمئەندامان بکەن، داوای ئەوە بکەن کە کۆمەڵێک هەن پێویستە مافەکانیان زیاتر پارێزراوتر بێ و ڕەنگە ئەوان نەتوانن بەو شێوەیە بژین کە خەڵکێکی ئاسایە ئەگەر ژیانەکەی بۆ ئاسان نەکەی. بۆیە یەکێتی کەمئەندامانی کوردستان بۆ ئەو بابەتە دامەزرا، بۆ داواکردنی مافی کەمئەندامان، بۆ ڕێکخستنی یاساکان. و تا ئێستەش بەردەوامە، دەیان و سەدان چالاکیمان هەیە کە داوای مافی کەمئەندامان ئەکات، داوای ژیانی شایستە ئەکات بۆ کەمئەندامان، داوای ئەوە ئەکات کە کەمئەندامان تێکەڵ بە کۆمەڵگا بکرێنەوانێ و تواناکانیان دەربخرێت و وە پیشانی کۆمەڵگای بدرێت، ئەمە کەمئەندامانە. ئەی دەستان خۆش بێ جا بەڕێزت پێمان بڵێ کە یەکێک لەو کەسانەی بە قسەکەی ئاری ماشەڵڵات لێ بێ زۆر سەرکەوتووی و پێمان بگەن بەخوا خەڵکی هەڵەبجە و دەوروبەری بوایە لەوانەیە یەکێک لە قسەکەرەکانی ئەمساڵ بەڕێزت بوایەتی. هیوادارین ئەگەر TEDx سلێمانیە بێ مامۆستا مەهدی یانی بژاردەیەکی زۆر باشە بێگومان گوێ لە قسەکانی بگرین. بێگومان وایە. جا بەڕێزت پێمان بڵێ بەڕێزت یەکێک لەو کەسانە بووی درێژەت داوە بە خوێندن بەڵێ. سەرباری هەموو ئاستەنگەکان نەبوونی ئیمکانیەتەکان و تەنانەت توانیوتە بچیتە دەرەوەی وڵاتیش بەڵێ. لە وڵاتی بەڕیتانیا درێژە بە خوێندن بێ ئێستا ماشەڵڵاو لێ بێ خوێندکاری بەشی دکتۆرای. بەڵێ. پێمان بڵێ ئەوەی کە لەوێ بینیت کرا بۆ ئەوەی کە کەشەکە ئاسانتر بکرێت، لەبارتر بکرێت بەڵێ. بۆ ژیان، بۆ خوێندن، تەنانەت بۆ هەلی کار، بۆ ئەوەی کە هاوڵاتییەکی بچێتە دەرەوە، باشە بەڕێزت پێمان بڵێ لەوێ چیت بینی، لێرە چیت بینی؟ ئەوەی کە بۆ خۆت هەستت بەڵێ. پێ کردووە. وەڵا سەرەتا ئەمەی بە یەک تۆز باسی ئێرە بکەم، ئێرە ئاستەنگی زۆر زۆرە. من خوێندکارێکم هەتا خوێندنی زانکۆم تەواو کردووە بە بینای کۆن، بە قادرمە، بە بێ ئەسانسۆر ڕۆشتووم، بە دانیشتنان و بە قادرمەکانا ڕۆشتووم. هەتا ئەمە وای کردووە من لە ڕێستەکانا نەمتوانیوە لە قاتی دوو سێ بێمە خوارەوانێ. هەر بۆ نموونە دەرزم هەبووە یەک سەعات بۆ سەعات و نیو بەین بووە من نەمتوانیوە. من هەتاکو ئێستا. کافتریای زانکۆم نەبینیوە کە خوێندکارێکم و تەواویشم کردووە بۆ من نەمتوانیوە بڕۆم بۆ ئەوێ لەبەرئەوە ئێرە بیناکانمان گونجاو نین بۆ کەمەندام بۆ هیوای بتوانین بیان گونجێنین و زۆر زۆر قورسە کەسێک لێرە تاوی کە بەڵام کۆڵنەدان و گرنگیدان بۆی کە تۆ ئەبێ توانای خۆت بسەلمێنی لە ڕووی mental ی و لە ڕووی عقلیەوانێ ئەتوانی بیسەلمێنی ئەمە زۆر گرنگە و بەرهەمەکەشی خۆشترە وە من دەیان و سەدان خێزان هەیە ئێن ڕاوێژکاری ئەوم پێکەن کە کچێکی کەمەندامیان هەیە کوڕێکی کەمەندامیان هەیە لە پەیمانگا لە زانکۆ هەر ئەیانەوێ contact ێکی ناڕاستەوخۆ یا ڕاستەوخۆیانە بێ کە من ببمە ئەوەی کە نمونەیەکی نمونەیەک بۆ سەرکەوتوو بۆ کچەکەیان. باش ئەو تەل. کۆڵنەدان و خۆ سەلماندنە لە بیر و زهنی هەموو خاوەن پێداویستیەکی تایبەت هەیە؟ تەبعەن لە زۆربەیا هەیە بەڵام ئەبێ هانی بەیت ئەبێ ئێمە ڕایان بکێشین بۆ ئەوەی لە جیاتی ئەوەی بڵێین ئێ تۆ کەسێکی تواناو نییە ئەوە بێ زروفەکەی بۆ دیاریکەین ئەمەش وای کردووە لە دەرەوە لە دنیای دەرەوە کەمەندامان زیاتر دیار بن بۆ زروفەکان بۆ گونجاوە تەبعەن من وەکو هەموو تاکێکی تر لە تواناسازی وەرگیرام و و ڕۆشتم بۆ خوێندن بەڵام هەتا چوومە ناو تارەکە و ڕۆشتم بەداخەوە کۆمەڵی خەڵکانی ئێران کاکە تۆ خوێندنێکت تاو کردووە چی داوە لەم ژیانە قورسە و لەم بابەتە و بۆ کوێ ئەڕۆیت و قورسە و بۆ کەسێکی کە قورسەکە ئەگەر لە بە قسەی ئەوانە غەریبیای بکردایە بەس سواری فڕۆکەکە نەبی. خۆی کێشەکە لەمەیە ئەبێت ئەمەنە من هەمیشە ئەڵێم کەمەندامی زانکۆیەکە مرۆڤ بەقەوەتە ئەبێت زاڵ بی بەسەریا لەو دیو زاڵبوونەکەوە بەرهەمەکەی خۆشە بەڵام پێش ئەوەی زاڵ بیت بەڕاستی ئاستەنگەکان زۆر قورسە بۆیە من چوومە دەرەوە وەکو کەسێکی ئیعتیادی و ڕۆشتم و چوومە دەرەوە بەڵام ئێسەش بیرمێ لە مەتار منیان ڕاگرت خەلەلێک هەبوو لە بەرەی من کە یەکەم جارم بوو سەفەرکەم وتیان تۆ وەکو کەمەندامێک نەچویت تکتی تەیارە ببڕی تۆ ئانە ئەبێ فۆڕمێک پڕکەی تۆ هەر بیرمێ ئەو کاتە ئینگلیزیم نازانی و زۆر ئاوا تێنەگەشتم و تۆز تۆز تێگەشتم پێیان وتم ئەمە ئەو دوای هاتن بە سارێک گۆڵڤەکە بردیانم و پێیان ئیمزا کردم و چونکە من داخڵی وڵاتی بەریتانیا بووم وتیان ئەبێ هەر لەوێوە پێمان بڵێ تۆ کەمەندام لەبەرەوەی ئێمە لە تەیارە کە کەسێک دابەزێ خزمەت دەکەین خزمەتێکە ئەمەم نەکردبوو ئەمە یەکەم جارم بۆ جارەکانی تر کردم دوایەوە لەوێ من ئەچووم بۆ شارێک لە لە لەندەن منیان ڕاگرت و خەڵکێکیان لەگەڵ ناردم تەسلیمی زانکۆکەیان کردم ئیتر فۆڕمیان پێکردم و هەر لەو کاتەوە هەتاکو ئەو وڵاتەم جێهێشتووە بۆ هەر شوێنێک بچوومایە ئەبوایە من ئەوانم ئاگادار کردایە ئەو زانکۆیە کە من موڵکێکی ئەوانم و ئەبێ ئاگایان لە من بێت لەبەرئەوە من گەشتمە ئەو قەناعەتەی ئەو ئاسانکاریەی لەوێ هەیە بۆ ئێرەش بکرێت زۆر زۆرە بۆ نمونە هەرەوە ویستم بڵێم بۆ نمونە بۆ نمونە فۆرمێکیان پێ پڕکردم و ناوی disability action plan بوو پلانی ئەو زانکۆیە چییە لەگەڵ من وەکو کەمەندامێ یەکێک لەوانە من دەورە من ئینگلیزەکەم زووتر باشتر بوو لە خوێندکارەکانی برادەرم بۆ لەبەرەی من دوای دەوراتی ئینگلیزەکە دەیان گروپمە بینی کە ئەمانە گروپی خەڵکی بەریتانیا بوون و لەوێ تەعین بوون و ئەنە پێیانەوتم چی بۆ بیناکان چۆن ئەگەر ئاگر بکەوێ بۆ کەسێکی کەمەندام خۆ دەپارێزیت ئەمە کۆمەڵێک کەس بوون ژینگە پارێز بوون هاتبوون دەوراتیان بە منەوتەوە بۆ نمونە ئایا من لە دوکەڵا ئەتوانم بە پێوە بڕۆم نا من فۆڕمم پڕ کردەوە نەخێر من ئەگەر دووکەڵ بێ وانە من ئەبێ لەسەر ئەژنۆ بگۆڕم ئەیوت بۆیە ئەگەر ئاگر کەوتەوە ئەم بینایە سەرەوەت بۆ نەگەڕێین نەچیتە ژێر قاچەوە یان کۆمەڵێ شت ئێمە عەرزت بۆ بگەڕێین ئەگەر بینایەک سووتا بۆیە ئەمە فێری بیناکانیان کردم چۆن خۆم دەربازەکەم دووەم بیناکانی ئەوان مەسعەدە وە کۆمەڵێ شتی تایە بۆم ناگە کارەبا بڕا کلیلێکم پێ بوو تایبەت بوو مەسعەدەکان چۆن بە handle ئیشەکە و قادرمە بە چەند دەقە ئەبڕم بۆی ئەگەر ئاگرەکە کەوتەوانێ و ئەوە بوو 20 دەقە دوای ئەوان هاتن بزانن ئەوان لە کوێی من لە چەنەم قادرمایە تا من بۆ من ئەگەڕێن ئەمانە هەمووی پلانێکی safety بوو ئەمە بواری safety یەکە بۆ من بوارێکی تریشە بوو من ژوورەکەم لە قاتی خوارەوە بوو چوار ئەوەندەی ژووری تر بوو بە یاسا ڕێکخرابوو لەبەرەی کەمئەندامم و هەروەها لە سوچەکانی ژوورەکەما ئاوا خەتێکی سوور هاتبووە خوارەوە ڕادەکێشا جەڕەسی لێ ئەیا وەڵا بە غەڵەت جارێک ڕامکێشا هەتا من ڕامکێشا لەو دیو دەرگاکەوە هاتن do you need help هیچت پێویستە ئەمە دائیمە دەستیان پێوەت بوو بۆ بوارە ئەکادیمیەکەش بۆ بوارەکەش کە یارمەتی بەن من دوو کەسم لەگەڵا بوو بۆ هەچ بوارێک ئەخوێنی بۆ نمونە بۆ بایۆلۆجیە خوێنی. بۆ هەندەسە خوێنی بۆ چیە خوێنی شادەکەت چی بێ ئەو دوو کەسەی لەگەڵ تایە شادەی بەرزتر ئەبێ واتە من ماستەر بخوێنم ئەبێ ئەوان بۆ دکتۆرا بێ بەڵێ ئەوێ دکتۆرا بن دانیشن لە تەنیشتەوە پێڵن note taker لەبەرەوە چی ئەنووسیت خۆ دەینووسیت و دوو پرۆفیسۆرەکە چی ئەڵێن تۆ نووسی ئەوانیش دەفتەرێک تێن دەفتەرێک تێنێ هەتا من وەسڵیان بۆ ئیمزا نەکەم ئەوان ناچن پارەی خۆیان وەرگرن لەبەرەوە کەمەندام ئەکرێ بە خاوەنی ئەوەی کە جێی شانازی بێ تۆرە بخوێنە ئەبیتە هۆی دابینکردنی بژێوی بۆ دوو کەسی تریش باش ئێستا ئەمەنە وەسڵم هەیە کە نوسخەیەکی بۆ خۆمە ئەم یەعنی کە ئەو کەسانە کە note taker بوون لەگەڵ منا و ئیمزایان کردووە و بە سەعات و من نۆتەکانی ئەوان و نووسینەکانی ئەوانم لایە ئەمەیان ئەو پارەی خۆی وەرەگرێ ئەو بەڵام پارەی خۆی خزمەتی تۆ وەرگرێ ئەکا خزمەتی من ئەکا بەس باشە مامۆستا مادی بۆچی وەڵای نازانم هەنێ شتێ وەکو دەردە دڵ ئەبێ پێڵێی. بەڵێ. لەوێ داوا ناکەی بۆت ئەکرێ. بەڵێ من لێرە نەمزانی بۆ بوو. بۆ لێرە خاوەن پێداویستی تایبەت هەر داواش ئەکا و هەر بۆشی ناکرێ. بەڵێ تەبعەن پرسیارەکەم بەڵێ ڕوونە؟ ئێ بەڵێ پرسیارەکە ڕوونە. تەبعەن ئێمە شتێکمان هەیە ئێمە یاسای UN مان هەیە کە باشە. خۆی لە 92 بوو ئەم یاسایە عێراق لە 2012 کە لە 2012 ئیمزای کردووە لە 2012 مانگی یەک ئیمزای کردووە لە 2013 مانگی سێ جەختی کردوێتەوە پابندە ڕەبتە پێوەی ئەبێ عێراق یەک بگلوانەی کە ئەم یاسایە جێبەجێکا، ئەو وڵاتانە بەم یاسایەی خۆیان، بە یاسایەکی خۆیان هەیە و بە یاسای نەتەوە یەکگرتووەکانیش ڕەبتن. بەڵام لە عێراقە کێشەیەک هەیە، یاسا دەرەچێ، دوو شتی تر هەیە لە پشت یاساوە ناکرێ، جێبەجێکردن و بەدواداچوون. ئەم دوانە ناکرێ لە وڵاتی ئێمە. بەس یاساکە دەرەچێ، ئیتر جێبەجێ ناکرێ و بەدواش ناچێ. لای ئێمە ئەبێ خۆت ڕاکەی، گروپێکی بۆ دروست کەی، خۆپیشاندانی بۆ بکەی، بێیتە سەر جادە، داوای بکەی، وەعدە پێ بدرێ، دوایی جێبەجێ ناکرێ. بەڵام لەوێ من نەمزانی بوو، ئەوان خۆیان هاتن وتیان وەرە تۆ ئەم شتانە ئەو گرێتەوە. خاڵەکان ئەمەنە زۆرن لە بەرنامەیەکی باشە ئاوا و ئێستا بە دە بەرنامەش گرفتەکانی باس خاوەن ناکەم. پێداویستی تایبەت لە کوردستانا چییە؟ بەڵێ. سەیرکە لەو وڵاتە تەنانەت شەقامەکانیش حسابی بۆ ئەکرێ بۆ خاوەن بەڵێ. پێداویستی تایبەت بۆ کەسێکی خۆی نابینا خۆی یانی قسە. ئەوە باسێکە ئەڵێم مەسعەدەکان، بەڵێ. بیناکە، هەموو شتەکان حسابی بۆ ئەکرێ. بەڵێ. لێرە. لێرە حسابی بۆ نەکراوە. وە کاتێک ئەڵێین بیناکان گونجاو بێ بۆ کەمەندام وازانین بەس بۆ کەمەندامە. دەیان دایک هەیە مناڵی پێ و عەرەبانەی پێ بۆ ئەویش ئەگونجێ چونکە هەموو شەقامەکان سلۆپ کرا. یانی بۆ نمونە ترافیکەکانمان ترافیکی ئەوێ ڕەنگی هەیە. دەنگیشی هەیە بۆ کەسێکی نابینا دەنگی یانی کە تۆ پەنجە بە ترافیکاکان یا ترافیکەکە سەوزە بێ جیکە جیکەکە هەتا ئەچیتە ئەو بەر و خەتەکەشی بۆ ڕێکراوە بۆ کەسێکی نابینا لەبەر شەقامەکەی بۆ گۆڕاوە لەبەرەوە لێرە کێشەی بینامان هەیە قوتابخانەکانمان زانکۆکانمان خەستەخانەکانمان ئەو شوێنە گشتیانە نەگونجاون بۆ کەمئەندام، ئەمە یەکێ لە گرفتە سەرەکیەکانمان ئەوەیە، واتە کەمئەندامێ هەتا خوێند داواکا جگە لە بوارە کەمئەندامێکەی دەیان کێشەی تری بۆ دروست ئەبێ، دەیان دایکێ ئێمە وەکو ڕێکخراو ئێ بۆ لامان ئەڵێ کاکە ئەو مەکتەبە گونجاو نییە وەرن جەدۆلی دەرزەکەی لە قاتی دووە ئەمانەوێ بێتە قاتی یەک گونجاو نییە بۆیە ئەمە بیناکان نەگونجاو. دووەم من لێرەوە داوا لە کۆمپانیاکان ئەکەم خەڵکێکی باش هەیە کە توانای هەیە خوێندنی تەواو کردووە بەپێی بوارەکەی خۆی بەپێی یاسای ژمارە یانزەی ژمارە 20 عفن ساڵی 2011 حکومەتی هەرێمی کوردستان یاسایەکی دەرکردووە لە پەرلەمان لە وەقایع بڵاو بۆتەوە بەس جێبەجێ ناکرێ لە سای سێ بۆ لە سای پێنجی کەرتی تایبەت کەمەندام دابمەزرێنێت. کاکە من لە بوارێکا زیرەکم کەمەندامێ لە بوارێکی تر زیرەکە دایبمەزێنێ و بۆشی بگونجێنێت. واتە گەر سەد کارمەندی هەبوو پێنج بەس کارمەندی با ئەبێ با پێنجیان خاوەن پێداویستی خاوەن تایبەت. پێداویستی تایبەت بن. ڕاست. ئەمە ڕووخسارێکە بۆ کۆمپانیاکەش کە مافی کەمەندام جێبەجێکا و توانای کەمەندام دەرەخا. بۆیە لێرە ئەمە بیناکان گونجاو نەبوون. کۆمپانیاکان کەمەندامی تیا نیە بۆ ڕێژێ باشە بەشێکی تریش دەستەبەرکردنی مافی دارایی بۆ کەمەندام ڕاست ئەمە زۆر گرنگە کەمەندامێک چ لە ڕێی تاعینکردنەوە بێ یا چ لە ڕێگەی مینحەیەک بێ کە حکومەت بتوانێت گیرۆدەی ئەو بوارەی لەسەر لابات و دەستگیرۆیی بکات و بتوانێت کە خزمەتێکی بکا موچەیەکی باتێ ڕاست. باشە ئەمە لێرە نییە وە تێڕواینی کۆمەڵگاش لە تێڕواینێکی بەزەییانەوە بگۆڕین بۆ تێڕواینێک کە. من ئەتوانم منافسەی تۆ کەم. من بە قسە نا، من ئەتوانم منافسەی تۆ کەم، من منافسەی فڵان و فڵان کەم. من وەکو کەسێکی کەمەندام، من بە پیڕای من کەمەندام بریتییە لە جیاوازی ئیشکردن لە کارە. بەڕێزت ئێستا هاتووی بۆ ئێرە، لەو دەرگایە هاتووی بە شێوەیەکی کە من هاتووم بە شێوەیەکی جیاوازتر، بەو شێوەی جۆری کەمەندامیەکەی خۆم و تۆزێ جیاوازتر هاتووم. هەردووکیشمان گەشتووینەتە ئێرە و قسەش ئەکەین و بەرنامە جێبەجێ ئێستا ئەکەین. کەسێک ئەگەر تۆ نەبینێ مامۆستا ڕەنگە بڵێ مامۆستا کامە پلەی ئەندا کەمئەندامێکەشیت؟ من ماشەڵا بۆ پێشکەشکاریش زۆر گونجاوی ئەگەر پێ خۆش بوو سپاس قورسان دەکەم دەرگا مەمنونم. واڵایە بۆت. ئەگەر بمانەوێ کەمئەندام تواناکەی دەربخەین ئەبێ شەرم ئەو بابەتەی کە بەزەییە لێی لابەین وەرە زروفی بۆ بگونجێنە بزانە چی بۆکە بزانە ئەتوانێت ئەو خزمەتە بکە بزانە عەقڵ عەقڵ گرنگە یان ئەو جەستەی کە کەمەندامەکە کێشەی تای هەیە ئێمە مادام عەقڵمان ساغە مادام ئەتوانین تێکەڵ بین مادام ئەتوانین تێکەڵی کۆمەڵگا بین ئەتوانین زەواج کەین ئەتوانین نەوە بخەینەوە ئەتوانین بەرهەممان هەبێ ئەتوانین خزمەت بکەین ئەتوانین پڕۆژەمان هەبێ من هەمیشە وتومە کاتێک کە لەگەڵ منەزەماتێکی ئەجنەبیا دانیشتم بە دڵنیاییەوە پێی ئەڵێم دانیشتنەکەت زەحمەتە بەڵام قەناعەت پێکردنەکە بۆ خۆمی دابنێ بڕواکەی هەتاکو ئێستا هیچ پرۆپۆزەڵێکم نییە هیچ منەزەماتێکی ئەجنەبی وتبێتی نابێت. جا باسی ئەو ڕێکخراوە بیانیانەت کرد ئێستا کارمان نییە چی کراوە بۆ خاوەن پێداویستی تایبەتی ئێمە ترەوە هەموو بینەرانمان ئەزانن بەڵام هەر وەکو خۆت هەوڵی زۆرت داوە بۆ ئەوەی کە بۆ نمونە ئەو قەناعەتە لە هەندێک ڕێکخراوی بیانی دروست کەی بێنە ئێرە خول بکەنەوە باسی ئەوەمان بۆ بکە چیت کراوە چی لێ بەرهەم هاتووە؟ بەڵێ تەبعەن بە خۆشحاڵیەوە دابینکردنی هاوکاری بۆ سەبەتەی خۆراک و هاوکاری و ئەمانە ئەمە بەشێکە لەوەی کە بتانی هەندێک کەمەندام پێویستێتی بەڵام دابینکردنی کار بۆ کەمەندام ئەمە کارێکی قورسە و ئەمەیان گرنگترە ئەمەیان گرنگترە بە خۆشحاڵیەوە من لەگەڵ ڕێکخراوی GIZ کە ئەڵمانین سوودم لەوە بینیوە کە ئەم ڕێکخراوە هاتۆتە هەرێمی کوردستان خزمەتەکە بەڵام لەگەڵ پارێزگار و لەگەڵ ئەمانەیە لە پارێزگارەکان ئیشەکەن یاسایەکی ناوخۆییان هەیە ئەبێ بی ئەم یاسایە ڕاکێشی ئەوانەڵێ بێ لە سایە دێ و کەسانی کە ئیشەکەن کەمەندامن دانیشتووم قسەیان لەگەڵەکەی بەڵێ ئێستا باخچەکان و قوتابخانەکان ئەمانە ئیشی تیاکەن بۆیە ڕێژەیەکی زۆر کەمەندام بە بڕێ پارەی باش لەوێ ئەتوانن ئیش بکەن و ئەمەم کردووە ئەمە لە ڕابردووە لەوانەیە لە 200 کەس تێپەڕی بێ باشە ئەمە یەکێک دووەم هەندێ منەزەماتمان هەیە کە لە نیویۆرک ئیشەکەن بۆ نمونە لە ئەمریکا ئیشەکەن لە هاوای ئیشەکەن لە لوبنان ئیشەکەن ئەمانە وابەستەن بۆی خزمەتی ژن بکەن لەگەڵ کەمەندام بۆ نمونە ڕێکخراوێکی وەکو ڕێکخراوی مادری هیچ ئیش بۆ کەمەندام ناکە بەڵام ئیش بۆ خانمەکە من هاتووم تێکەڵم کردوتەوە ئێمەش کەمەنداممان هەیە خانمی کەمەنداممان هەیە هاتووە یەکەم جاری بووە لە عێراقا ئیشکا لە سلێمانیا ئیشی کردووە پڕۆژەی بۆ کردوێتەوە هەتا دوو سێ ساڵ هاتووە محامی بە خۆڕایی ئەو کەیسانەی کە کەمەندام هەیەتی بە خۆڕایی دایرەکان بە خۆڕایی هاتووە ڕاوێژکاری یاسایی هاتووە سیمیناری کردووە workshop ی کردووە بۆ توانای پێگەیاندنی خانم وەکو لیدەرێک وەکو سەرکردەیەک و توانیویانە ئەم دەوراتانە بکەنەوە بەبێ ئەوەی یەک یەک قورسایی دارایی لەسەر ڕێکخراو و لەسەر کوردێ بکەوێ ئەوان هاتوون بەکاریان هێناوە لەگەڵ لە هاوای لەگەڵ هەندێ لە جامیعەکانە و هەندێ منەزەماتیان هەیە منەزەماتی کریستیانن یا کۆمەڵی منەزەماتن کە ئیشەکەن بۆ خاوەن پێداویستی تایبەت من هێناو من بۆ عێراق و لێرە دەوراتی یان کردووەتەوە دەوراتی خەیاتیان کردووە بۆ هەندێک خانم ئێستا هەندێک خانممان هەیە دیزاینەرە هەندێک خانممان هەیە کە خەیاتیەکە و دەستڕەنگینیەکە و توانای ئەوان هەیە ئەمە ئەگەر پاڵپشتیەکی نێودەوڵەتی نەبێ ئەو منەزەماتانە بۆ ئێمە قورسە بە کەسێک بڵێ وەرە کاکە 20 کچمان هەیە دەورە و مەکینە و تەرتیبات و پێداویستەکان و بەڵام هەر لە خۆکە کەسێکی ئەژنەبی support ی ئەم ئیشاکە و هیچ قورسایەکی دارایی لەسەر کەس ناکەوێت لێرە خۆشە بە شەرتێکی ئۆفیسیان نییە لە لە عێراق ئێت ڕەبتت پێوە بێ من بۆ یەک بینینی بۆ یەک proposal من تەلەفۆنیان بۆ کردووم هاتووە ئیشەکان کردوم invitation یان بۆ نادوم لە لوبناان بینینەکەم بینیوە لە بەری بۆیان نەبوو بێنە عێراق لە لوبناان بینی من لە لوبناان. قسەم لەگەڵ کردوون لە لوبنان پرۆپۆزەڵەکەیان بە دڵ بووە ئیشیان کردووە هاتوون لێرە ئیشیان کردووە لەسەر کەمەندام خۆیان ناتوانن عێراق ببینن خۆیان ناتوانن بێنە عێراق هەندێ جار پێیان وتوم ئەمە red line ە ئەمە خەتی سوورە ئەمە نازانم چیە ئێمە ناتوانین بێر بین بۆیە تۆ کۆمەڵی خەڵگێر نەک لە کوردستان لە هەموو دنیا ئیش بۆ کەمەندامەکە تۆ بێ ئەمە کۆکی تۆ بۆ کەمەندامانی کوردستان ئیشکا ئەمە ئاسان نییە ڕاست من ئەوە ناڵێم ئێمە پێویستە توانای هەموو دنیا بەکار بێنین بۆ خزمەتکردنی کەمەندامی خۆمان دەری بخەین کە ئێمەش کەمەنداممان هەیە ئێمەش لە کۆنفرانسەکان ئەتوانین وەکو TED وەکو کۆمەڵێ شتی تر بە کاک بە زمانی شیرینی کوردی خۆمان تیان بگەینین ئێمەی کورد ئەتوانین خزمەت بە کەمەندامان بکەین کەمەندامەکانمان لە توانای باڵایە نەفرێکمان هەیە پێڵێن کەمەندامێکە قاچی کورتە و لە دەری وڵاتە دەیان سیمیناری هەیە لە TED و لەمانە بۆ لە بەری وڵاتەکەی پشگیریەکە کە سەرکەوتوو بووە والله لەو بەریتانیا دەیان کەس سەری منی ماچ کردووە ژنێک بووە کەسێک بۆ وتێتی یعنی عێراق خەڵکی تایە ئاوا بینێرە بخوێن و کەمەندامەکەی بێ لێرە بخوێنێ بۆ لە بەری عێراق بۆ وڵاتی تێگەشتون کە وڵاتی شەڕە وڵاتی ئەوەیە یعنی پێی سیر بووە. مامۆستا مەهدی ئەگەر قسەکەت هەر بەردەوام بی لەسەری بەڵام باست کرد وتت خاتوونێک لەوێ سەری ماچ کردووی بەڵێ. مەبەستم کەسێک کە نەشی ناسی بەڵێ بەڵێ. خەڵکی وڵاتەکەی خۆشت نەبووە وتوویەتی تۆ کۆڵت بۆ ژیان نەداوە بەڵێ. لێرە لەناو فڕۆکەکە وتت هەر ئەیاون بۆ ئەچی لەوێ بەڵێ درێژەی بەڵێ هەتا بەخوێندن. چووشم چەندین کەس هاتووە بە خزم و ناسیاو لەگەڵ دایکما قسەی کردووە کە بزانین ئەم قەراراتە بگۆڕین ئەی لەبەر زانن ماڵیان من ئاوایان بێ لە ئا جیاتی پشتە بۆ بەگەڵ لەبەر ویستیانە چی سس لە لەبەر ئەوەی ئەو وا ئەبینێ کە ئەمە قورسە و حاڵەتێکە تۆ ناتوانی باش بیکەی. جا ویستم ئەوە بڵێم ئەوان هەر هاوڵاتی ئاسایی باشە کەسێکە بۆ نمونە تۆ لە ڕێستورانێکا لەگەڵی ئەیبینیت ئەو دانیشتە نانێکە بەڵێ. خوات هەندێک جار ئێمە گەر بۆ نمونە لە شوێنێکی گشتیە هەر ئەو نگای بەزەیەکە بەداخەوە زۆر جار لەوانەیە بەڵێ. هاوکار نی ئەوەنەی تر لانێ ئێوە هەستێکی ناخۆش دروست کە بەڕێزت پێمان بڵێ ئەوان چۆن مامەڵە ئەکەن نەک ئەو کارمەندەی کە تایبەت کراوە بۆی کە یارمەتی بە هاووڵاتی ئاسایش تەنانەت. بەڵێ. بە چاوی بەزەی سەیرەکەن؟ نەخێر تەبعەن من یەک نمونەت بۆ ئەگێڕمەوە من لە زانکۆکەم چووم ئەوە وەکو زانکۆ فەرمی جۆری کەمەندامێکە لەگەن هەمووی دۆکۆمێنتم کردووە وەختی خۆشی هەر بە نیەتی لە کورسات لە شوێنێکا باسی ئەوە بێ مەکە هەر ئیشەی تیا ئێ ئەکەین. باشە هەموویم دۆکۆمێنت کردووە چۆن یانی دەر چۆن بەنیازی ئیشی هەیە چۆن تیا کرا دەرگاکانم باش. بۆ بگۆڕن هەمیان بۆ گۆڕین دەرگاکان کردیان بە کۆنتڕۆڵ باشە من لەبەروی بە عەرەبانە بە کورسی کەمەدامیە چوم بەردەم دەرگاکە ئەوان دەرگاکانیان پەنجی پیانەی ئۆتۆماتیکیە کرێتەوە بەڵام دەرگاکە بەر کورسیەکە ئەکەوت بۆیان کردم بە کۆنتڕۆڵ وای لاتبوو ئەو داخلی ئەو خەڵکانی تری کاکە دەرگاکانی ئێمەش کەرەوە لەبەری کۆنتڕۆڵەکە کۆنتڕۆڵی هەموو زانکۆکەی کرد باشە من لە مەسافەی ئەو دەرگا گۆڕین شتە 14 ڕۆژیان پێچوو باشە 14 ڕۆژیان پێچوو ئیتر لە ئاخرا کە تقریبان خەریب و تەواو بووم و ساڵەکە و ئەوانە کوڕێگاو بۆ لام وتی زۆر سپاس دەکەم و ئەوە و ئێمە flatmate ی پێڵێن ئەو قاتی خوارەوە چەند کەس تیا بووە زانکۆکە لەگەڵمان دانیشتووە ئەم بابەتەیە کە تۆ باسەکەی وتێتی هەچ کەسان over help کا over بێڵەوە ئەوەنە یارمەتی کەسێک بێ حەز بێ ئیحراجی کا یارمەتی ئەم کوڕە بە نوابزان دەرگا ناتوانێ بیکات تو یارمەتی کەی لەم زانکۆیە دەرەکرێ ئەگەر لە ڕووی عەقڵیەوە ئەگەر لە ڕووی فەزلەجیەوە ئەگەر لە ڕووی هەست ناتوانیت ئەمە کۆنتڕۆڵ کەی ئەوبەین بۆ flat ێکی تر بۆ شوێنێکی تر ئەبێ ئەم شەش کەسەی کە لێرە بن بتوانن بزانن دەوراتیان پێ بینی بوون تەبعەن من نەمبین نەمزانی بوو بتوانن ئەوەنە بێ کە یارمەتی ئەم کوڕە ئەوەنە نین کە هەست بۆ کاکە خوێندنی ئەوەی کاتێکا من غەریبە مەگەر بووم خۆی داوای ئا مەگەر خۆی داوای کە بۆیە هەر هەمووشیان نیوەی کرێی خوێندنەکەیان لەسەرە کە ساڵی یاخر تەواو بێ من نەمزانی بوو واتە بەهۆی تۆوە بە بۆنەی منەوانە بەڵێ بۆ ئەو ئێوێ کەمەندامەکە هەست بەو بابەتە نەکا بڕۆ لە بەریتانیا چی قەدەغەیە پاڵ بە عەرەبانەیەکە بنێی بەبێ بڵێی یارمەتی و پێویستە یا شتێک یەکسەر قەدەغەیە نابێ نابێ تەچی هیچ کەسێک کەی نابێ دەست لە هیچ کەمەندامێک بی بڵێی ئەمە بۆ قادرمەیا سەردەخەم و ئەمە ئەبێ بڵێی پێویستە پێویستت پێ نییە ئەویش ئەڵێ نەخێر okay م و ئیعتیادی و بڕۆ بەڕێ لەبەر ئەوە ئەمە وات لێ ئەکا تۆ لەوێ بژی لەوێ بخوێنی لەوێ برۆ بە ئیشەکە و بی لەوێ یانی تواناکانت داخی. خۆ چی بکەین مامۆستا هەموو کەم خاوەن پێداویستە تایبەتەکان ناتوانن نا بڕۆن بە بەڵام بەڕێتانەوە نیە بەڵام بەڵام ئێرە ئەتوانین ئەم خۆشەویستە ئەتوانین ڕاستە ئیشی تیا کەین. ئەتوانین ئیشی تیا بکەین هیچ نەبێ بتوانین لە سایە چلیشی جێبەجێ کەین هەر بەڵێ. زۆرە مامۆستا مەدی تۆ بۆ خۆت. مامۆستای زانکۆشی ئێستا باشە خوێندکارەکانت تێڕوانینیان چیە بەرامبەر بە جەنابت کە تۆ بینن یان یەکەم ساڵ بۆ نمونە قۆناغێکی ڕەنگە یەکەم ساڵی بێ بەر تۆ بکەوێ بەڵێ. ئەزانم خۆت ئەمانە هەمووی درک پێکەی بەڵێ. یانی زۆر جار ئێمە کە بە لای کەسێکا ڕۆین خۆمان پێشەشکارین بەناو بازاڕا ڕۆین خۆمان درکی پێکەین ئەزانین باسەکرین قسە ئەکرێ لەسەرمان یانی ئینسان ئەو هەستەوەرانەی زۆر زۆر باشە من دڵنیام تۆ لەواتێ حەسی شەشەمەکە و باشتریش بێت لە ئێمە. تەبعەن. تێڕوانینی ئەوان چیە بەرامبەر بەڵێ. ئاستەنگیەکانت هەیە لە زانکۆ؟ گۆڕاوە جیلێکی تازە هاتووە گۆڕاوە بەڵام لەو ئاستە نییە کە خۆمانەمانە بەڵام ئەم بابەتە بۆ من زۆر جیاوازە بۆ لەبەری تۆ تووشی کێ ئەبی تووشی کچ و کوڕێگە بی کە لە زانکۆ وەرگیراون کەلعادە لە سای هەشتایان شوێنەکەی خۆی بەدڵ نییە ڕێک کە ئەچیتە زانکۆ خەفەتێک ئەبینی لە چاویانە بەڵام هەمیشە من ئەو بابەتەم بەکارێناوە بۆ ئەمە کاتێک کە کچ و کوڕێک ئەبینم ئەڵێ من ئەو کۆلیژەم بەدڵ نییە ئەوم بەدڵ نییە ئەمەم بەدڵ نییە زانکۆکە وا نییە خۆش نییە تەواوی کەم ئەچم بۆ خاریج ئەم شتانە لە گەنجان ڕوایە چونکە من تەعامول لەگەڵ خوێندکارێکی زانکۆکەم گەنجن و نەوەی داهاتووی ئەم وڵاتەن هەمیشە وتومە وەرە با من و تۆ مناقەشەیەک کەین بزانە ئەو ژیانەی کە من تێمپەڕانوە لێرە ئی من قورستەیانی تۆ وە feedback ی جوانیش هاتووە و خێزانی جوانیش قسەیان لەگەڵ منا کردووە دایک و باوکی جوان من خوێندکارم هەیە دایک و باوکی ناو تێتی وەڵا حەزەکەم بوناسین ئەمە حتمما ئەو کاریگەریە کە ئێمە پیشین بووە و خەڵکانێکیشیان هەیە کە کەمەندامیان هەیە و و تێڕوانیان خراپ بووە بەرامبەریان ئێستا تێڕوانیان گۆڕاوە و ئەوە لەبەرەوە گون یەعنی ئەو باشە نیە کە خۆمانەمانەیە بەڵام ئەتوانین بیگۆڕین ئێمە ئەمن وەکو خۆم لە زانکۆوە هەمیشە کارم لەسەرەوە کردووە کە تێڕواینەکانیان بگۆڕم سەبارەت بە کەمەندامان بۆ نمونە ئێمە کچ و کوڕی ئێمە کە تەواو بنە لە مامۆسا دکتۆر گیان مامۆسا شتێکم بۆ بنووسە کە وەکو یادەوەری لەلام بمێنێتەوە هەمیشە جەستەی خۆم ئەکەم بە قیاسێک بۆ خزمەتی ئەوان هەمیشە ئەڵێم لە جەستەی منەوە سەیری ژیان بکە ئەگەر لە من قورسترت بەسەر هات بگەڕێرەوە بۆ لای من پێ دەڵێم چۆن چارەسەری بی ئەو ئەڵێ شتێکم بۆ بنووسە لە داهاتوە چیم و چی نەبم ئەڵێم بە هەموو قورسایەتەکانی ژیانتەوە ناگەی بۆ قورسایەتی کە لە لای من هەیە بۆیە هەمیشە بەردەوام بە دڵخۆش بە و برەو بە ژیانت بە و گەشبین بە و لە ئاستی نێودەوڵەتیا بتوانە ئەوە بە کە خەڵکی گوێ لە قسەکانت بگرێ تۆ تا بەرهەمت نەبێ و تۆ تا شەهادەو نەبێ و تا تواناو نەبێ و تا ئەو نەبێ چۆن ئەتوانی خزمەت بە کەسێکی تر بکەی بۆیە هەمیشە کەمەندامیەکەم نوقتەیەکی باش بووە بۆ من. باش مامۆستا مادی ئەو هەندێک جار هاڵە چەپڵە بەدەستێک لێ نادرێ وانیە؟ هەندێک جار هەست ناکەی با باسێک بکەین بەشێک لە خاوەن پێداویستی تایبەتەکان خۆیان هەست بە عنی ڕەنگە حەز بەوە بکا کە تۆ بە چاوێکی بەزەیەوە تەماشای کەی هەمانە یان نیمانە هەمانە وایە هەمانە چۆن ئەم ئەم تێڕوانینە ناو کەمەنداما جارێ بگۆڕین ناو خاوەن پێداویستی تایبەتا بگۆڕین تەواوە ئەوە نمونەیەکی زۆر زۆر جوانە یعنی تەماشاکە مامۆستا باسی بابەتێکی کرد بینەرانی خۆشەویست لە نێو زانکۆیەکدا لە نێو یەک نهۆمدا خوێندکارەکانی تر نیوەی کرێی خوێندنیان بۆ گەڕاوەتەوە دەورەیان بینیوە کە چۆن مامەڵە لەگەڵ مامۆستا مادیا بکەن کە خاوەن پێداویستییەکی تایبەتە. بەڵێ کۆمەڵگای ئێمەش تەواو ئەمە ئیتر لەبەر چاوەبەزیە هاندانە. وانییە؟ کۆمەڵگای ئێمە پێویستی بەوەیە کە کچان و کوڕانی خاوەن پێداویستی تایبەتمان لە شوێنەکانا خزمەت بکەن و دەربهێنرن لەو چاوەبەزەیەی کە هەیە. من دوو شت پێڵم. خێزانمان هەیە حەزەکا دایمە هەمیشە بە کەمەندامەکەی بڵێ کەمەندا من بە دایک زۆر توڕە ئەبم لە خەڵک یاڵم کاتێ ئێ کچێکی کوڕێک کەمەندامێنێ بۆ ڕێکخراوەکەمان ڵێ کەمەندامە و ناتوانێ ئەمەی پێوەیە و بۆ منە دایبی پێوەیە ڵێم نا بەم شێوە قسە مەکە منیش وام منیش هەستم زۆر لەو کەمەندامترم من دایکم لەگەڵ باوکم پێ ساڵ بە کۆڵ بردویانم بۆ مەکتەب نەمتوانیوە بڕۆم سەرەتاییم وا تەواو کردووە. ئەو کاتە تەکسی نەبووە، پاس نەبووە وەکو ئێستا، یەعنی تۆ ئەبێ بەردەوام بی لەگەڵیا تا بەرهەمەکەی ببینی. من دایکم هەمیشە ترساوە لەوەی کە من خوێندن تەواو نەکەم و یەعنی هەمیشە وتێتی ئەوان ژیانێکی شایستە بۆ خۆیان دەر دابین ئەکەن بەس ئەم وا نییە، بەڵام ئێستا outcome ەکەی ئێستا بەرهەمەکەی عەکسە. بەڕاستی قورسە بۆ دایک و باوکێک لە لە 84 ا من لە دایک بووم و لە نەوەکانا بتوانی قەناعەت بۆ بکەیت کە خوێندن کلیلی سەرکەوتنی ئەم کەسەیە. بێگومان. لەبەر ئەوە خێزانەکان زۆر دەوریان هەیە. ئەگەر خێزانی من و خێزانی تۆ و خێزانی ئەو ڕێگە نایە کە کەمەندامان بەم شێوە بەکار بهێنرن و کەمەندامان خۆشیان کاکە وەرە داوای دۆزینەوەی ئیش لەم لایەن و لەو لایەن لەو لایەن بکە. با من قبوڵی نەکەم وازانی من وەکو کەمەندامێ ئەم کاریگەریم نەبووە واللە خوێندکار بووم و خوێندکاری زانکۆ بووم و بە بازاڕە یانی لە زانکۆی سلێمانی ڕۆشتوم بۆ شوێنی پاسەکە پارەیان بۆ گرتوم ئەمە بۆ تۆ وەڵا زۆر باشە. دەست خۆش مامۆستا مادی محەمەد سپاس. مامۆستای زانکۆ و جێگری یەکێتی کەمئەندامان زۆر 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 سپاس. سپاس بۆ وتەکانت پێش بچینە لای بابەتەکە بۆ بینەرانی خۆشەویست بۆ ئەوەی کە مامۆستا مەهدی ناناسێ ئەم بڕگەیە مامۆستا مادی من داوات لێکەم هەستیتە پێ بۆی بینەرانمان بزانن هەندێک کەسێک کە نەزانێ بەم شێوازە کۆتایی بەم بڕگەیانی مامۆستا زۆر گیان زۆر سپاس زۆر ئەکەم تەبعەن بەخێر من بێی بۆ ئێمە جێگەی شانازی بە شانازیە بۆ ئێمە کەمەندامیەکەمەوە ئەکەم حەتمەن ئێمە سپاس شانازیت ئەکەم پێوە ئەکەین بەڕێزی چونکە مەمنونم قسەکانت زۆر بۆی کە سپاس ئەکەم بینەرانمان مەمنونم بزانێت سپاس زۆر ئەکەم زۆر جێگەی شانازی چونکە سپاس ئەکەم قسەکانت مەمنونم بۆ گیان ئێمە بەڕێزی ئیلهام زۆر بەخش سپاس ئەکەم بوو بەڕێزی زۆر بۆی کە سپاس ئەکەم بینەرانیش بزانن مامۆستا مادی بە دانیشتنەوە ڕەنگە دەرنەکەوتایە چی بوو بەڵێ. ئەوە مامۆستا مادیە و گەیشتەوە بە لوتکەی ئەمە سەرکەوتن. سپاستان ئەکەم ئەمە لە شوێنێکی فلاتە و لە قادرمایە قورستر لە ئەگەر ئەوە قورستر قورستر هەموو قورسیەکان وەلاوە زۆر بنێن زۆر سپاس مامۆستا گیان. حەزیشەکەم بڕۆم هەروەکو insert ێک لە فەرموو خزمەتانم مامۆستا گیان زۆر دەست بەس خۆش ئەمە گەورەت سپاس کردین زۆر زۆر بەڕێزی لە بەخێر بێی خزمەتانم لەشت ساغ خۆشحاڵ بن بەخێر بێ یاخوا زۆر سپاس ئەکەم بەخێر بێ بەڕێزی مامۆستا گیان مەمنونم گیان. سەرکەوتوو بیت.